لدواي وصيتي جبريل بو محمد پیغمبری نازدار خوي وصيت ما نكام جا أفرمي أكثروا من ذكر هادم اللذات پێتان ئەڵێم زۆر باسی مردن بکەن لە ناویەک زۆر بە یەکتری بڵێن وریای مردن بە و مردن نێزگە و مەقەیەتی بە و خۆ حازرکە خۆزگە ژن و پیاوەکان ئەمە بە یەکتری بڵێن واللهی تەلاق نامێنێ لە مەحکەمەکان ئایتر خۆزگە کوڕ و کچەکان و باوکیان خەریکی ئەمە بن واللهی هیچ عقوقێک و گۆڕایال نەبوون بە باوکو دایکێک نامێنێ خۆزگە هاوسەکان خەریکی ئەمە بن والله تر نە ئاو سەرفەکەن نە کارەبازیان سەرفەکەن نە تەعەدا لە یەکەکەن نە چاویان لە ناموسی یەکتریە بێ خۆزگە ملەتەکان و حکومەتەکان هەمویان وابن بزانە زوڵمە مێنێ ئەکثروا من ذکر هادم اللذات زۆر باسی کەن بۆ سەی ئەم حکمەیەکە فإنه ما ذكره من أحد في ضيق إلا وسعه ولا سعة إلا ضيقه والله هیچ دڵتەنگیەک نامێنێ ئەو کاتە باسی مردن کەی نەخۆش بی ئەزانی مردن قورسترە بێپارە بی ئەزانی مردن قورسترە بێ مناڵ بی ئەزانی مردن قورسترە هەر چیت بەسەرا بێ لەم دنیا بیر لە مردن بکەرۆ سبحان الله یەک بەفری سارد ئەکەنە سەر دڵتۆڵەی هیچ مصیبەتێک مصیبەت نییە قەدەر و قیاسیکەی ئەگەر لەگەڵ مردنە ولا سعەتین لە جەرگەی خۆشیابی لە ناو جەرگەی نیعمەتەکانی دنیابی باسی مردن بکەن ئیلا ضەیقە هیچی بەسەری چۆ نایەنێ چکۆ زانە جێتێلی تۆ ئێستا بە یەکێک ژن بێنێ شەوی گواستنەوەی بێ بکو زاوایەکی حەڵاڵ بێ ئەڕۆن بۆ دنیا بۆ خۆشگوزەرانی بێ بۆ تو بەم دوانە بڵێ وریای مردن بمزانە تاقەت ئیتر ژیانیان ئەمێنێ والله ولا سعة إلا ضيقة ئەمە نەس وەسیەتی پێغەمبەری خوایە صلی الله عليه وسلم